سڵاوم کاتتان باش. ئێستا ئێمە لە گەڕەکی سمی خاتوناوەن، دیارە دانیشتوانەکەی ئەوەی دەبینن هاتوونەتە دەرەوە لە ماڵەکانیان، نیگەرانی و ناڕزای دەردەبڕنە بەرامبەرێکە هیچ خزمەت گوزارێکیان بۆ نەکراوە و لەگەڵ تیمەکانی بەستنی پێوەری زیرێکی کارەبا، کارەبای نیشتیمانی، دەمەقاڵیان دروست بووە و ئەوان ئەوەی دەبیندرێت ئێمە تێبینیمان کردوە زۆر تووڕەن، چونکە نایانەوەی تیمەکە ئیش بکەن. باس لەوە دەکەن چەندین ساڵە با بڵێین بەڵێنیان پێ دەم، بەڵام بەڵێنەکەیان نابنە سەر. ئەوە تیمەکەی ئەوی کارەبای نیشتیمانی دەبەستێت. ئێستا لێرە ڕۆژ دەچوو لای خاتون باش نازم زۆر تووڕە دیار بی. داواکاریتان چیە؟ ئەمە ئەوجا دنیا هەموو شتێکمان داواکاری، بەس هیچمان لە حکومەتی داوا نەکردی، بەس قڕمان لێ داوا کردی. ئەو سووریە لۆمە بکە، ئەدی لۆ سووریە نە کارەبای زیرەکم لۆ دەبەستی؟ ها سیمی خاتوناوە یعنی بوتە چ مەنتیقەکە و هالو هەموو شتی لۆ قوڕی دەدەنێ؟ ها دەپرسم ئەنگۆ پێشتر داوای لایەنی چێ لایەن لە پەیوەندی پەیوەندیدار قسەتان لەگەڵ مەسول تەلەفۆنی لۆ بکە، یەک یەک پەیوەندیمان پێوە کردیا لە هەموو حیزبەکانەوە، لە گەورەی هەتا گچکەی، هەر هەموو گۆتی بەچاوان بەچاوان بەچاوان. چۆ چێن دەرێ ئیمەش بەچاوان. ئەوە لۆ پێش دەنگدانی دەیەوێ کارەبای زیرەکم لۆ بەستی؟ یاڵا لەناو یەکرێنەوە، بڕۆن لێرە نەمینێن. ئەها بە مدیرەکەشتان برێن ئاوڕ نەداتۆ لەو لای، حتا قێڕی نەینی بەخوای لوتی دەشکێنین بەخوای نێتەوە ئەو لای. جواب کورە تەلەفۆنت لە سارەکە نەدا جوابت دەنەوە. ئەو لە چێ نووستی برام؟ مەکتەبم نییە مەکتەب. ئەو شینی سیمی خاتووناوی بڕۆ هەمووی بکە، بزانە مەکتەبەش تێدایە. مندارم بە درۆ دەنێرمە مەکتەبەکانت کە لەشم وەرناگرن، وەرناگرن، درن مندارەوە. ئیسیمیا بابە سیم عیزە دزە ئیسیم یعنی چ؟ چ سیمی قوربە سەر بکەین؟ ها ئەو زەقیڕشین ئەوە لۆ منە کارەبای زیرەک دەبەستم، معاشم 400 هەزارە، بە قڕە قڕ بە مڕە مڕ خانێکم پێکی نایە دێرکانە، معاشم 400 هەزارە، چەندی بدەمە کارەبای زیرەک؟ لە عادی مەلایەن ئێستا کارەبای زیرەک نەبەسترا. ئەوە تەمارە برای من 250 هەزار لۆ هاتیە بە دوو مانگە، نا دوو مانگ، دوو مانگ 250 هەزار هاتیە. ئەدی من چ بکەم؟ ئەدی چ بدەمە مار مندارەی؟ ها نیتم کارەبای زیرەک نابەسترێ لۆ ئێرە، حتی قیرم لۆنێتن مەکتەبم لۆنێ کارەبای زیرەک بێت تێرکانە وردی دەکەین. ئەرێ بەخوا ئەوە لەسەر عامودی دەهێنینە خوارێ. بەس بەس ئەو بەردە گەورە چێ لە دەستە؟ والله گوتم لە عامودی دەیانهینمە خوارێ، بەس گوتیان ئەوە نەگوناح نەگەنا لێشم دان، عامودەکەشم لێ بەردانەوە. بەس ئەروەڵ ئەوەندە تووڕەی نەبیتەوە. پرسیارکردی بکەم، پێت وایە لەبەر چ سیمی خاتونەوە پشتگوێ خرایە، خزمەت گوزاری لە بوونایەت؟ وەڵی ئەوە بەخۆی شەیدانی یەکێتیە، بەخۆی ئەوەری شەیدان یەکێتی بۆ تەوزیع کرایە. یەکێتی دەرێ ئەمن پێم نەکرایە و نەم بۆ نەم نەم کردیا، پارتی دەرێ من نیتم ناکەم. ئێ چێش بوویتە باز و قوربەسەرەکە ملەتەکە. ململانی سیاسی و حزبایەتی. ئاری والله حزبایەتیە، حیز لە گۆڕینە بەس حیزبایەتی. ملەتە قوربەسەرەکەش نانی نییە بخوا، بەخوا هەندی فەقیر و فەقەرات تێدا، هەندی فەقیر و فەقەرات تێدا ناو سیمی نەبیتەوە. بەس حکومەت کۆرەیە لە ڕاست سیمی نابینیتن، نابینی بۆچی نەبینی چ بکەم؟ ئەوەی جوتانە بۆ ئەمە نیگەرانی و ناڕەزایی دانیشتوانی گەڕەکی سیمی خاتوناوەیە، گلەیی ئەویان هەیە. دەچمە لای یەکێک لە گەنجەکان. ئەو کاتت باش. بەرێ. باشە، ئەو بپرسم لەبەر چ سیمی خاتونان پشتگوێ خرایە؟ لەبەر پشتگوێ خرا حکومەتمان نییە. ئەگەر حکومەت هەبا هەموو سارە وعدمان پێ نادەبرێ. ئەو سارەی نا سارەشکە، ئەو سارە نا سارەشکە. هەر ماری دەوەرەقەی دەیە، هەر ماری دەوەرەقەی دەیە. دەوەرەقەی دایتە چێ؟ دای دەوەرەقەی دایتە دایرێ تا پۆی. لەبەر بەرامبەر چی؟ لە بەرامبەرەوەی جادە قیرمانۆ بکەن. بۆچی ناکە؟ کەس ناکە. کەس ناکە. ئەگەر کەس ناکە با بێ پارەکەمان بدەنەوە، بۆ خۆمان قیری دەکەین. چەند ساڵان ئەو داواکاریە دەکەن؟ 5 ساڵە داواکاریمانە. 5 سارە مارم نێرێ، 5 سارم داوا دەکەم. ئەو سارە ناو سارێ. نۆ کاک نیازمانمان لە ڕسماگوما ئەو خۆری لاباتە ئێستا لای نەبردیا، ئەو 4 سارە لا نابا. کاک نیاز مدیری شارەوانی. هەفتەکە وڵات رادی گوتی یەکشەم قیری دەکەن کە ئۆتان یەکشەم بڕە کەس ناتیە. کەس جوابمان ناداتەوە. پێتان وایە ئێستا کارەبای ببەست، کارەبای پێوەرزیە. ئێستا ئەنگۆ لێرە گرد بوونەوە ناڕەزای دەدەبڕن، پێتان وایە ئەو زارە بەهۆی ئەو گردبوونەوە ئەو هەڵویستتان بۆتان کار بە پێوەری زیرەک ببەستن؟ نەیکەن نارم پێوەری زیرەک لێرە ببەسترێ. بچ ناتانێ پێوەری زیرەک ببەستن؟ لێ ناگەڕێ، پارە زۆر دێتەوە ئێرە بێ ئاوە، زیاترە بێ ئاوە، بێ خەدەماتە. بڕۆ دان چێنە سگەڕەکەکمان خیر نەگر، بەس ئێرەمەیە هیچ کەس نیکە، منەتمان پێ نییە کاک، یان بیکەن یان. سەر دەختەکە ئەمە جێبێرن کەس دەنگیان پێ نادا. چێ دەنگیان پێ دەدا؟ 36 سارە سا حکومە سی سارەتان چیان کرێ لەو میلەتی هیچیان نەکردە چیان کرێ لەو میلەتی. دەچمە لای هەندێک لە هاوڵاتیانی دیکە ئەوەی خۆتان گوێتان بوو باس دەکەن کە بڕی 1000 دلار وەرگیرایە لە هاوڵاتیان و ئەوانە کە لە بەرامبەر ئەوەی کە خزمەت گوزاریان بۆ ڕابشێ کە با بڵێن ئەو داواکاریان هەیە لە جێبەجێ بکەن. ئەو کاتت باش. دەمێ قسە ناکەم. داواکاریتان چییە؟ داواکاریمان وەڵا داواکارێکی زۆر بەسیتە، بەس قیڕکردنە، هیچ داواکاری دیکەمان نییە. گەڕەکەکە لە ناوەندی شاری هەولێرە، هەموو دەوروبەرمان قیڕە. ئەو لایەمان 121 گوڵانە، ئەو لامان هەواڵانە، ئەو لای شورتاوەیە، ئەو لای باداوەیە، ئەو لای گەڕەکی منارەیە، هەمووی قیڕە، هەر هەمووی قیڕە، هەموو جادەی ڕئیسیە. ئەوە 6 ساڵ ئەو گەڕەکە دروست بووە، ئێستا هەمووی پڕ بوویتەوە. نە قوتابخانەی هەیە، نە ڕەوزەی هەیە، نە مستەشفای هەیە، نە تەکسی دێتە ئێرە، نە پاس دێت ئێرە. هەمویان دەڵێن قڕامە ناینە ناقڕێ، منداڵەکانیش بە مەزبوری بە ساری خۆمان دەبینە گەڕەکی دیکە. داواکاریمان ئەوەیە، پرۆژەکەش حاضرە، هەمووی دەڵێن لە بۆمان قیر بکەن، هەر دەڵێن بەسەر چاو و قیڕش ناکەن. ئێستا هاتینەوە کارەبای زیرەک، کاک کارەبای زیرەکمان لەو بەسن بەسەر سەر و بەسەر چاو، بەس خزمەتگوزاری باش دەکەوێن بەسەریدا بڕۆم، ئەو جا کارەبای زیرەکەشم لەو بەستە. ئەستان خۆش بێت. ئەچمە لای هاوڵاتیش دیکە، دەمێ ئەو پرسم باش، دەمێ ئەو پرسم لەبەر ئەو گەڕەکەنگۆ خزمەت گوزاری لە بۆ نایەت ژێ خرایە؟ ئەو گەڕەکەی ما بە ئیزبی کرایە، ئەو گەڕەکەی وەخت خۆی شەهیدەکانی یەکێتی، پارتی ئیش لۆ ناکە. باش، ئەو تازە با بڵێن هاوڵاتێکی دیکە، دانیشتوانێکی دیکە باسی دەکرد حتا لەو ماوەی لۆیان کرد. قەینا من تا دەمێ بۆ پرسیارە بکەم. تازە هاوڵاتێکی دیکە، یعنی یەکێ لە دانیشتوانی گەڕەکە، ئەهمە قسەی کرد، دەرێ لەبەروی پێشترەوە درای تر شەهیدانی یەکێتیۆنە، بەس خۆی یەکێتی ئێستا لە حکومەت بەشدارە، جێگری سەرۆکی حکومەت یەکێتیە، وەزیری کۆمەڵک وەزیری یەکێتیە. حسابی لۆ دەکا لە حکومەت بەشدارە، چی حسابی لۆ دەکا؟ حکومەت پارتیە، پارتیش نایکە. یعنی ئێستا ئەنگۆ بووینە قوربانی کە لەبەروی ئەو گەڕەکە زەویەکان بە شەهیدانی یەکێتی. هەموو نەگەمە هەموو خەڵک بوویتە قوربانی ئەو دوو حیزبەی، ئەو دوو حیزبە ئیشێ ناکەن. بەس با پرسیار بکەم، مادەم لەسەر یەکێتی حسابە ئەو گەڕەکە و بووینە قوربانی، چ داواکارێکتان هێنێ؟ لا، لەسەر یەکێتی حساب نییە، وەخت خۆی لەسەر یەکێتی حساب بوو. ئێستا هەموو یەکێ دەجا فرۆشە، هەمووی زیاتر پارتی زیاتر لێیە. یعنی وەختی خۆش لەسەر حساب کرا، ئەوسە خزمەت گوزارتان نە والله کا خزمەت گوزاری جار هەندێکیان کۆرە ئەو کۆرانانە هەر ڕەسیفیان نەکردینە، کۆمپانیایەکیان نار هەموو زبرەکانی لەو ساعانە خڕ کردەوە، هەر وەختە مشک مەمخ. لا والله برا چی لێ نەکرایە. داواکاریتان چیە؟ والله داواکاریمان چیە؟ 50 جارە داواکاریمان هەیە لە حکومەتی لۆمان چاکە، حکومەتی چێ پێ نادا. والله بەخوای لەو داواکاری لە چێ بکەین؟ مردی لەسەری داواکاری بکەین لۆ ئاوی، لۆ کارەبای، لۆ هەموو شتەشی، تەواو کۆتایی پێیان. هەر ئەوەی دەری ئەو قسەم نەبکە، یعنی داواکاری چیە بزانم؟ داواکاری لە مردی بکەیان لە زندی. معقولە لەو حکومەتە، لەو شارە، لەو وڵاتە کەسێک نییە؟ ئەمە لێروکانە تازە هاتم، ئەو عملانم دیت هاتن لۆ ئیشێ، قسەم لەگەریان کرد، هەمووی هەر سووری و عەرەب و فارس و کوردی تێدا نەبوو، نا کوردی هەولێری تێدا نەبوو. لۆ ئەمن گەنجەکم بێ ئیش بم، لۆ ئەو لێکوانە ئیشی هەبی؟ لەسەر بێشی با پرسیارێک بکەم. هەمیشە لایەنی پەیوەندیدار حکومەت باس دەکات کە دەڵێت کە گەنجی خۆمان ئیش ناکە. ئیش ناکە. ئیش دەکەی بە چەندی ئیشێ بکەم ڕۆژێ؟ دەچێ هەر ئیشێکی ڕۆژێ 10,000، هەموو خزم خزمێنە واستە واستەکاریە، هەمووی ڕۆژێ بە 10,000 چم پێ دەکرێ؟ زان چ کوڕە مەسئولە لە سمێنە ڕۆژێ 16 ساعت ئیشێ دەکە بە 10,000؟ ها ئەم بە 10,000 ئەگە هیچ هیچ نەکەم، داک و بام پیر بن، اختیار بن، پێم بەخێو ناکرێن. ڕۆژێ بە 10,000 چ بکەم؟ چ لە 10,000 بکەم؟ ئێوانە بەس ئەو دە ساڵی ئەنگۆ داواکاریتان کردێت کە خزمەت گوزاریتان بۆ بکرێت، زادتان کە کۆڵانەکان قیر بکرێ، تا ئێستا هیچتان بۆ نەکراوە، یعنی بۆ جوابتان نادەنەوە؟ والله چۆنم وەڵام نازانم، زۆر ئاگادار نیمە، بەس چێ یعنی بێتن بەهاناتەوە، هیچ کەسی لێ نییە، وڵاتش پێ ساحبە. دەمێ بگەڕم وڵاتان، ئەوە گوێتان لێ بوو، ئەمە نیگەرانی و ناڕەزایی دانیشتوانی گەڕەکی سیمی خاتوناوەیە کە لە بەرامبەر ئەوەی کە خزمەت گوزاریان بۆ ناکرێت، کە چەندین ساڵە بەڵێنیان پێدەدرێ، بەڵێنەکانیان ناچێتە سەر و ئەمڕۆ لە کاتی بەستنی پێوەری زیرەکی کارەبا ئەوان ڕێگریە لە تیمەکان کردە. خۆتان گوێتان باز دەکەن کە تا لایەنی پەیوەندیدار بە جدی نییە کۆڵانەکانیان بۆ قڕ نەکرێت، خزمەت ئاوڕیان نەدرێتەوە، خزمەت گوزارەکان تیان بۆ جێبەجێ کرد، ئەوان ڕێگە نادەن پێوەری زیرەکی کارەبای نیشتمانی بوەستێت.